قوتابیانی ئازیز ئەمڕۆ دێین باسی دەکەین باسی کەرتێکی دیکە دەکەن لە بەندی هەشتەم ئەویش کەرتی سێمە ئاماژە بەچ دەکەین بە زیندە هەرێمەکانی وشکانی دەکەین تەبعەن لەسەر گۆی زەوی لە بەشی وشکانەکەی چەند چەند هەرێمەکمان هەیە پێیان دەڵێن چی زیندە هەرێمەکانی وشکانی واتە لەم هەرێمانەدا چ هەیە زیندەوەر هەیە جۆرەکانی زیندەوەر هەیە نەک تەنها یەک جۆرە زیندەوەر بەڵکو زیندەوەرە جۆر بە جۆرەکان هەیە هەوڵ دەدەین لەم دەرسەدا ئەم کەرتە چی دەکەین کورت و پوختی بکەین ئەگەر بێت و پێناسەی زیندە هەرێمەکان بکەین کەوا پێی دەڵێن biomes بریتی لە چ لە سیستەمی ژینگەی وشکانی لە سیستەمی چی ژینگەی وشکانی کاتێک کەوا دەڵێن زیندە هەرێمەکان مەبەستمان لە ئاوی نییە بەڵکو چییە ژینگەیەکی وشکانی، کەواتە سیستەمێکی ژینگەی ئاوی نا بەڵکو چی؟ وشکانی. کەوا چیە؟ لە حەجمدا واتە ڕووبەریان چیە؟ فراوانن و ژمارەیەک سیستەمی ژینگەی بچوک لە خۆ دەگرێتن. کەواتە بزانە پێناسەکە ئاسان بوو. کاتێک کەوا دەڵێن زیندە هەرێمەکان واتە ئەم هەرێمانەن چی تێدایە؟ زیندەوەری تێدایە و لە بەشی چی؟ ئاوی نا بەڵکو بەشی وشکانی. کەواتە بریتیە لە سیستەمێکی ژینگەی وشکانی ڕووبەرچی فراوان و چ لەخۆ دەگریتن دەرێن چەند ژمارەی سیستەمی ژینگەی بچوک لەخۆ دەگریتن وەک ئەوەی بینە پێش چاوی خۆت مقارنەیەک بکەین قوتابخانەیەکمان هەیە ئەمە سیستەمێکی ژینگەیە باش ئەم قوتابخانەیە چییە سیستەمێکی ژینگەی فراوانە بەڵام لەنا ئەو قوتابخانەیەدا باشە چ هەیە دەبێ چەند پۆلێک هەنە باشە کەواتە ئەم پۆلانە ئەم ژوورە بچوکانە پێیان دەڵێن چی سیستەمی ژینگەی بچوک دووبارەی دەکەمەوە زیندە هەرێمەکان سیستەمێکی ژینگەی وشکانی ڕووبەر فراوانن وەکو قوتابخانەکە گوتمان و لەناو ئەم قوتابخانەیەدا چ هەیە ژووری پۆل هەیە واتە پۆلەکان بچوکن کەواتە ژمارەیەک سیستەمی ژینگەی بچوک لەخۆ دەگرێتن. ئایا هەرێمێکی زیندەیی واتە ئایا هەرێمێکی زیندەی دیاریکراو هەیە؟ دەبێت لەوانەیە هەرێمێکی زیندەی دیاریکراو لە چەند شوێنێکی هەسارەی زەویدا هەبێ کە ئێستا دەی باسیان دەکەین تەبعەن عەدەدیان چەندە ژمارەیان حەوت هەرێمە باشە حەوت هەرێمە زیندە سەرەکیەکان چین دەبێن نەک لە پرسیارەکان جیاوازی لە نێوان ئەم هەرێمە زیندەیان لە ڕێگای چیەوە دەکرێت تەبعەن هەرێمێک بۆ هەرێمێک چییە جیاواز جیاوازە واتە چ شتێک وای کردووە کەوا بیتە حەوت هەرێم باشە تەبعەن هەر هەرێمێک چەند تایبەتمەندێکی تایبەت بە خۆی هەیە باشە ئەم تایبەتمەندیە وای کردووە کەوا بیتە چ هەرێمێکی سەربەخۆ باشە بۆچی نەمانگۆ هەموو هەرێمەکان وەکو یەکن نەخێر چونکە هەر هەرێمێک چییە خەسائیس و واتە تایبەتمەندی خۆی هەیە جیاوازی لە نێوان هەرێمە زیندەیەکان لە ڕێگای چیەوە دەبێت؟ یەکێک لە جیاوازیەکان ئەوەیە لە ڕێگای چیە؟ جیاوازی ئەو ڕۆک و گیانەوەرانەیە کەوا تێیدا دەژین. ئایا هەموو هەرێمێک هەمان گیانەوەری تێدایە؟ ئایا هەمان ڕۆکی تێدایە؟ نا. کەواتە جیاوازیەکە چیە؟ لە ڕێگای ئەو جیاوازی دەبێت کەوا ڕۆک و گیانەوەران تێدا دەژین. کەواتە گەر ئیمتحان لێت هاتەوە ئایا لە ڕێگای چیەوە جیاوازی لە نێوان هەرێمەکان دەکرێتن؟ دەبێت لە ڕێگای جیاوازی ئەو ڕۆک و گیانەوەرانەی کەوا لەو هەرێمە تێدا دەژین. ئایا حەوت هەرێمە زیندە سەرەکیەکان کەوا زانایانی ژینگە دەستنیشانیان کردیە چیە؟ تەبعەن یەکێک لەو حەوت هەرێمە زیندەیە پێیان دەڵێن چی؟ تەندرا. باشە یاخود پێی دەڵێن تایگا یان پێی دەڵێن چ؟ دارستانی گەڵاوەری ئاو و هەوای مامناوەند یان زەوی گیای ئاو و هەوای مامناوەند یاخود پێی دەڵێن بیابان یان ساڤانا یان دارستانی باراناوی کەمەرەیی. کەواتە حەوت چمان هەیە؟ زیندە هەرێممان هەیە کەوا زانایانی ژینگە دەستنیشانیان کردیە. تێبینێکمان هەیە دەڵێن لەبەر ئەوەی ئاو و هەوا بەپێی جیاوازی لە ڕووی دەریاوە جیاوازە بۆیە چیایەکان چەند جۆرێکی جیاواز لە زیندەوەران لەخۆ دەگرن کەوا سەر بە هیچ هەرێمێکی زیندەی دیاریکراو نین. باشە تەبعەن جەدوەلێک هەیە خشتەیەک هەیە لە مەنهەجتان قوتابیان کەوا زۆر گرینگە دەتوانی سوودی لێ بینی و ئەم کەرتەی کورت کردەوە پوختی کردە ئەوی چییە تەمەشارێکە دەبینی لە بۆ هەر هەرێمێ چەند مواسفاتێکی تایبەت بە خۆی هەیە بۆ نمونە هەرێمی زیندەیی تەندرا بابین باسی بکەین باسی ناوەندی ساڵانەی بواری پلەی گەرمی واتە پلەی گەرمی لە ماوەی ساڵێکدا ئەگەر بێت و بە شێوەیەکی چی وەگرین بە گشتی وەریگرین دەبینی تەندرا پلەی گەرمیەکە لەناوە چەند بۆ چەندە 26 بۆ تاوەکو چەندە تاوەکو دوازدەیە باشە و هەروەها لە ماوەی ساڵێکدا ئایا ڕێژەی بارانبارین چەندە و دەستنیشانیان کردێت کەوا لە خواری 25 سانتیمە باشە واتە بارانی تێدا کەمە خوار 25 سانتیمە. ئایا خاکەکەی چۆنە ئەگەر بێت و باسی بکەین دەلێین شێدارە باشە و لە ماددەی خۆراکی تەنک و هەژار بۆ چونکە وتمان باران بارینەکەی تێدا چۆنە کەمە و ماددەی خۆراکی چۆنە تەنکە واتە هەژارە و کەمێکیش چییە ترشە دەکەوێتە سەرووی بەستەڕەکی هەمیشەیی ئایا چ ڕۆکێکی هەیە یاخود داپۆشەری ڕۆکی چی قەوزە دەتوانی هەبیتن ئەشەنات هەبیتن ڕۆکی درەختە کورتەکانیش دەتوانی لەم هەرێمە ببینی بەڵام کاتێ باسی تایگا دەکەین دەبینی پلەی گەرمی ساڵانی چەندە لە نێوان دە تاوەکو چەندە تاوەکو 14 پلەی سیلیزیە و ڕێژەی بارانبارین لە ماوەی ساڵێکدا لەوانەیە لە نێوان 35 سانتیم تاوەکو 75 سانتیم بێ مادەی خۆراکی کەمە و ترشەکەی بەرزە چ نەوعە ڕوەکێک لێرە دەبێن درەختە هەمیشە سەوزەکان و وە گەڵاکانیشیان بە شێوەی چیە دەرزین باشە ڕەنگە لە ئیمتحانی لێ بێت و کام لەم هەرێمانە باشە بیکاتە هەڵبژاردن ناوەندی ساڵانەی باران بارینەکەی لە نێوان 35 بۆ 75 سانتیم بێ دەبی بزانین کەوا چیە تایگەیە دارستانی گەڵاوەرین ئاوهەوای مامناوەند ئەویان چەنە 6 تاوەکو 28 پلەی سیلیزیە 75 تاوەکو 125 سانتیمە، شێدار و ماددەی خۆراکی لە ئاستێکی مامناوەنددا هەیە و درەختی گەڵا پان و درەختی بچووک دەتوانی لەم هەرێمە ببینی. زەوی گیای ئاو و هەوای مامناوەند دەبێن پلەی گەرمەکەی سفر تاوەکو 25 پلەی سیلیزیە و هەروەها ڕێژەی بارانەکەی 25 تاوەکو 75 سانتیمە و چینێکی قوڵ لەسەرۆی لەسەر ڕووی خاک دەوڵەمەندە بە ماددەی چی خۆراک گیا و چی چڕ چونکە ناوەکەی خۆی دەڵێ زەوی گیای گیای تیدا زۆرە گیای چڕ و بەرز لە ناو چە شێدارەکاندا گیای تۆپەڵ تۆپەڵ و کورت لە ناوچەی زۆر وشکدا هەنە. ئەگەر بێت و باسی بکەین بیابان بکەین قوتابیان ئەویش ناوچەیەکە یاخود زیندە هەرێمێکە کەوا تەماشا دەکەی دەبینی پلەی گەرمەکەی چەندە 7 تا 38 پلەی سیلیزیە لە خوار 25 سانتیمە وشک و زۆر بەی لمە چونکە دەڵێن بیابانە لە مادەی خۆراکدا هەژارە ڕۆکی ئاودار و گیای پەرت و بڵاوی لێیە باشە باشە بۆچ دەڵێن ڕۆکی ئاوکدار چونکە لە بیابانەکاندا چیە ڕێژەی بارین کەمە. ساڤانا ئەویش جۆرێکە لە جۆرەکانی زیندە هەرێمەکان کەوا 16 تاوەکو 34 پلەی سیلیزیە، 75 تاوەکو 150 سانتیم لە ماوەی ساڵێکدا ڕەنگە باران باریتن، وشک و خاکی سەرووی تەنکە و کەلێندارە و ماددەی خۆراکیی کەمە، گیای بەرز و درەختی جۆراوجۆری تێدایە. کۆتا شتیش ئەویش چیە دارستانی باراناوی کەمەرەی 20 پلە تاوەکو 34 پلەی سیلیزیە لە نێوان 200 تا 400 سانتیم کەوا ڕێژەی بارانەکەی زۆرە، شێدار و خاکی سەرەوەی تەنکە، لە ماددەی خۆراکدا هەژارە، درەختەکانیشی هەمیشە سەوزە، گەڵای پان و درەختی بچووک دەتوانی بیبینی. تابیان دینە سەر چی؟ کۆتا کەرت ئەگەر بێت و ئاماژە پێ بکەین ئەویش چییە؟ کەرتی چوارەمە لە بەندی هەشتەم ئەویش باس دەکات باسی سیستەمێکی ژینگەی ئاوی دەکات ئەمە لە کەرت سێم باسمان کرد سیستەمی ژینگەی چی وشکانی بەڵام لێکان باس دەکەین باسی سیستەمی ژینگەی ئاوی دەکەین دەبێت لەبەر ئەوەی مرۆڤ لەو زیندەوەرانێکەوە لەسەر وشکانیدا دەژیت بۆیە زیاتر ئێمە سەرنج دەدەینە ئەو زیندەوەرانەی کەوا لەگەڵ خۆماندا هەیە لە وشکانی، بەڵام پێدەچێت کەوا سەرەتای ژیاندا لە کوێوە دەستی پێکردبێ، لە دەریاوە دەستی پێکردبێ پاشان گوازرابێتەوە بۆ سەر وشکانی. ئێمە بە حوکمی ئەوەی کەوا لەسەر وشکانی دەژین زیاتر چێ دەبینی ئەو زیندەوەرانەی کەوا لە ئەترافماندا هەیە، بەڵام ئەگەر بێت و ورد بینەوە دەبینی لەناو چی سیستەمێکی ژینگەی ئاویدا زۆربەی زیندەوەر تێدا هەیە و ڕەنگە سەرەتای ژیانیش لە چێوە دەستی پێکردبێ، لە دەریاوە دەستی پێکردبی گواسترابیتەوە بۆ سەر وشکانی. با بێین یەکەم بابەت بخوێنین لەم کەرتە ئەوی چی ناوچەی زەریاکان یاخۆ پێیان دەڵێن چی دەریا لوشەکان. زەریاکان نزیکەی 70% ڕووی هەسارەی زەویان داپۆشیوە تا کاتێکەوە تەمەشای گۆی زەوی دەکەین زۆربەی کات تەمەشای دەبینین لە شوێنی چی ئیدارەکان واتە ژووری بەڕێوبەرە یاخود شوێنێکە یاخود نەخشەیەک دەبینی کەوا نەخشەی گۆی زەویە تەمەشاکەین زۆربەی چێ شینە ئەم شینە یانی چی دە ئاماژە بەسەکە واتە زەریا زەریاکان 70% چیان پێکنەیە ڕووی هەسارەی زەویان داپۆشیوە. و تێکڕای قووڵی زەریا چەندە؟ 3.7 کیلۆمەترە. بەڵام قووڵترین قووڵی قووڵایی بەشی زەریا ڕەنگە بگاتە چەند؟ 11 کیلۆمەتر. واتە بە شێوەیەکی گشتی بە مەعەدەلی 3.7 کیلۆمەترە. بەڵام هەندێک شوێنی زەریا ئەوەندە قووڵە ڕەنگە بگاتە چ؟ 11 کیلۆمەتر. و ئاوەکەشی 3% چییە؟ خوێی تێدایە، بە زۆریش چییە؟ کلۆریدی سۆدیۆم واتە NaCl. ئایا ئەو هۆکارانە چین کەوا کاریگەریان لەسەر ژیانی زیندەوەرە ئاویەکاندا هەیە؟ تەعان ئەو زیندەوەرانە لەناو ئاودا دەژین هەندێک هۆکار هەیە کەوا کار دەکاتە سەر ژیانیان، یەکێک لەوانە خوێی کلۆریدی سۆدیۆم و و زائیدەن ڕۆشنایی. کەواتە گەر ئیمتحانی هاتۆ ئەم هۆکارانە چی کار دەکەنە سەر زیندەوەرە ئەو زیندەوەرە ئاویەکان، دەڵێن دوو شت هەیە، ئەویش چیە؟ یەکەکیان کلۆریدی سۆدیۆم واتە NaCl خوێ، ئەوی کەشیان چیە؟ ڕۆشناییە. ئەگەر هاتوو ئەو شوێنە ڕێژەی خوێیەکەی بەرز بێ لەوانەیە وا لە زیندەوەرەکە بکاتن چ بکاتن؟ لە ناوی بباتن. و هەروە ئەگەر هاتوو ئەو شوێنە ڕۆشنایی نەگاتە ئەو زیندەوەرە ڕەنگە ئەو زیندەوەرە لەناو بچێت. کەواتە دوو شت هەیە، یەکیان چییە؟ خوێیە کەوا NaCl، ئەوی کەشە ڕۆشناییە. زەریاکان بەپێی بەرکەوتن و پێگەیشتنی ڕۆشنایی، واتە پێگەیشتنی ئەو ڕۆشناییە، ئایا دابەش دەبێت بۆ چەند ناوچە؟ تەبعەن دابەش دەبێت بۆ دوو ناوچە. ناوچەیەکمان هەیە ڕۆشنایی دەگات لەناو ئەو ئاوەدا، پێی دەڵێن ناوچەی ڕۆشنایی. ناوچەیەشمان هەیە کەوا ڕۆشنایی ناگاتێ، پێی دەڵێن ناوچەی ناڕۆشنایی، چونکە چەند لە ئاودا زیاتر بچنە خوارێ ئەوە ڕۆشناییەکە چی لێ دێ؟ کەم دەبێتەوە تا وای لێ دێ نەگاتێ. کەواتە بەپێی بەرکەوتن و پێگەیشتنی ڕۆشنایی ئەوە زەریاکان دەبنە دوو بەش، دوو ناوچە، ئەویش چ چیە؟ ناوچەی ڕۆشنایی و ناوچەی ناڕۆشناییە. ئایا چ جیاوازێک هەیە لە نێوان ناوچەی ڕۆشنایی و ناوچەی ناڕۆشنایی؟ ئەو ناوچەی کەوا ڕۆشنایی دەگاتێ لە زەریاکان بەشی سەرەوەی زەریاکانە، بەڵام ئەو ناوچەی کەوا ڕۆشنایی ناگاتێ بەشی خوارەوەی چییە؟ زەریاکان. تەماشاکە قوتابی لەسەر ئەو وێنەیە ئەم چینە کەوا ئەوەندە هەر هەموو چییە زەریایە، ئەم چینە پێی دەبێت چی؟ ڕۆشنایی دەگاتێ، پێی دەبێت ناوچەی ڕۆشنایی. بەڵام بەشی خوارەوە کەوا ڕۆشنایی ناگاتێ پێی دەبێت بە ناوچەی نا ڕۆشنایی. ئەمە یەک. جیاوازیش کە چییە؟ دەبێت ئەوەیە کەوا بۆ پێی دەبێت ناوچەی ڕۆشنایی؟ چونکە تیشکی خۆر دەگاتێ. بەڵام ئایا بۆچی پێی دەبێت ناوچەی ناڕۆشنایی؟ چونکە تیشکی خۆری ناگاتێ. ئایا چییە ناوچەی ڕۆشنایی؟ دەبێت ئاوەکەی گەرمە. بۆ؟ چونکە ڕۆشنایی دەگاتێ، تیشکی خۆری دەگاتێ و تاریک نییە. بەڵام ئەمەیان ئاوەکەی ساردە و هەروەها تاریکە. کردارێکە ڕۆشنە پێکهاتن تێدا ئەنجام دەدرێت. لۆ؟ چونکە یەکێک لە مەرجەکانی ڕۆشنە پێکهاتن پێویست بە چییە؟ پێویستی بە تیشکی خۆرە. کەواتە مادەم تیشکی خۆر دەگاتێ کەواتە کرداری ڕۆشنە پێکهاتنی تێدا ڕوودەدات. بەڵام ئەمەیان کرداری ڕۆشنە پێکهاتن تێدا ڕوونادا. بۆ؟ چونکە ڕۆشنایی یاخود تیشکی خۆری ناگاتێ. ئەو ناوچانە چین کەوا زانایان دیاریان کردەوە لە وشکانیەوە تا وەکو دەگاتە چ زەریاکان؟ تەبعەن سێ ناوچەمان هەیە، ناوچەیەک کەوا پێی دەڵێن ناوچەی نێوان هەڵکشان و داکشان، باشە ئەو ناوچەیە کەوا تەمەشا بکەین دەبینین لێرەدا چ هەیە؟ بەرزی و نزمیەک هەیە، پێی دەڵێن چی؟ ئەم بەرزی و نزمیە ها ئەوە تەبعەن زەوی وشکانیەکانە، لێرەدا چ دەبیتن؟ ئاو دەبیتن تاوەکو دەگاتە ناوچەی زەریا. ئەم شوێنە کەوا قەراخ لە نزیک زەویە، لە نزیک ناوچەی وشکانیە، دەبێت ئەم شوێنە بەرزی و نزمی تێدایە. کەواتە ئەم بەرزی و نزمی پێ دەڵێن هەڵکشان و داکشان. کەواتە بە درێژایی کەناری دەریا ناوچەی بەرز و نزم هەیە لە ئاستی ئاوەکە، بۆیە پێ دەڵێن هەڵکشان و داکشان. ناوچەیەش کەمان هەیە لە پاش ئەو ناوچەی دێتن تەمەشا دەکەین دەبێت چی؟ ناوچەی کەنار دەریا، واتە لە ناوچەی کەنار دەریا هەیە دەبێت بەسەر لێواری کیشوەردا درێژ دەبێتەوە، ئاوەکەی تاڕادەیەک تەنکاوە لە چەند سەد پێیەک زیاتر نییە. تەمەشا بکەن دەبینی ئاوەکەی کەمێک یانی چۆنە لە چەند سەد پێیەکدا زیاتر نییە کەنار دەریاکان. و ئاخر شت ئەوە کەواتیە ناوچەی زەریایە کەواتیە ئاوەکەی قوڵە کەوا ئاماژەمان پێ گوتمان لەوانەیە بگاتە 3.7 کیلۆمەتر و هەروە هەندێک شوێنیش لەوانەیە بگاتە 11 کیلۆمەتر. پانتای دەریا و قوڵایی زەریاکان ناو دەبرێت بەچی؟ بە بنکی دەریا. باشە کەواتە سێ ناوچە هەیە کەوا زانایان ئاماژەیان پێکردیە لە وشکانی و درێژ دەبێت هەتاوەکو دەگاتە زەریا، ئەوانیش هەڵکشان و داکشان و بەرز و نزمی تێدایە، ناوچەی دەریامان هەیە یاخود پێیان دەبێت چی کەنار دەریا و هەروەها ناوچەی زەریامان هەیە. لە ناوچەی زەریاشدا گوتمان دوو چین هەیە، ئەو چینە ڕۆشنایی دەگاتە پێ دەبێت ناوچەی ڕۆشنایی، ئەوی کەش پێ دەبێت ناوچەی ناڕۆشنایی. با بێینە سەر چی؟ ناوچەی نێوان هەڵکشان و داکشان، زیندەوەرانی ناوچەی هەڵکشان و داکشان چۆن لەگەڵ ڕووبەڕووبوونەوەی سووڕانەوەی هەوادا خۆیان گونجاندووە، واتە ئەو زیندەوەرانەی کەوا لەسەر ئەو وێنەیەدا کەوا ئاماژەمان پێکرد، ئایا لە ئەنجامی ئەم بەرز و نزمیە، ئەم شەپۆڵانەی کەوا دێتن لێیدا کەواتێک تەوژمی ئاو دێتن، شەپۆلێک دێتن، ئایا چۆن خۆی گونجاندووە؟ پرسیارێک دەکەین ئایا چۆن خۆی گونجاندووە؟ چەند نمونەیەک دێنینە، بۆ نمونە قڕژار خۆی لە ونکردنی ئاو لە ڕێگەی خۆشاردنەوە لە چاڵەکانی ناو رم و قوڕ و لیتردا دەپارێزێت، واتە کاتێک شەپۆڵێکی ئاو دێتن چۆن بەرگری لە خۆی دەکاتن؟ چ دەکاتن؟ خۆی حەشار دەداتن، خۆی دەشارێتەوە لە چێ؟ لە چاڵەکانی ناو رم و قوڕ و لیتەدا. ئەوە بە نسبەت قڕژار. بەڵام گیانەوەرەش کەمان هەیە کەوا پێی دەڵێن نەرمۆڵەکان لە کاتی نیشتاودا چ دەکەن؟ دەکشێنەوە ناو سەدەفەکانیان، واتە دەچێتەوە ناو چی؟ سەدەفەکانیان وەکو ژوور وایە. گوڵاڵەی دەریادا ئەویش بەهۆی چییە؟ خەپەڵەی ماسولکەی چیان هەیە؟ ماسولکەی بەهێزیان هەیە، پێی دەڵێن خەپەڵکەی ماسولکەی، خۆی بە بەردەکان و چ دەکا؟ گیر دەکات. و ئەستێرەی دەریاش چییە؟ پێیەکانی وەکو چ وایە؟ وەکو بۆڕی وایە. دەبێت بۆڕیە پێیەکانی بۆ چ بەکاردێن؟ بۆ خۆنووساندن بە ڕۆکەکان کەوا بەم شێوەیە خۆیان دەگونجێنن. ناوچەی کەنار دەریاکان کەوا ناوچەی دووەم بوو کەوا باسمان کرد چییە؟ ئەم ناوچەیە بەوە وەسف دەکرێتن یەکەم شت کەوا چییە؟ بەپیتترین ناوچەی بەرهەمهێنانە باشە لە زەریادا و ژیان بۆ زۆرترین ژمارە جۆر لە زیندەوەران دابین دەکات. کەواتە ڕەنگە لە ئیمتیحانی بێتەوە کام لەم ناوچانە بەپیتترین ناوچەی بەرهەمهێنانە و زۆر ژیان بۆ زۆربەی چی جۆرەکانی زیندەوەران دابین دەکات دەرێن ناوچەی کەنار دەریاکان یاخود پێی دەرێن ڕەفە دەریاکان. ناوچەیەکی گونجاوە بۆچی بۆ ڕۆشنە پێکهاتن چونکە هەم تەنکاوە هەمیش ڕۆشنایی دەگاتێ. تەوژمی بەرزەڕۆ ماددە خۆراکیەکانی بنکی دەریا لەگەڵ خۆی دەیهێنێ کاتێکەوە شەپۆلێکی بەهێز دێ ئەم شەپۆل لەگەڵ خۆیدا چ دەینێتن ماددە خۆراکیەکان دێنێ کەواتە دەوڵەمەندە بە خۆراک. ناوچەی ڕەفە دەریاکان هەڵواسراوەکانی زۆر تێدایە وەکو هەروەها ماسی، کیسەڵی دەریا، مەرەکەبە تێدایە. لقی مەرجانیەکان لەم ناوچەیە و ناوچە خولگەیەکان وەکو دارستانی باراناوی کەمەرەیدا دروست دەبن و لقە مەرجانیەکان لە ماوەیەکی درێژخایەندا بەهۆی گیانەوەرە مەرجانیەکانەوە پێکدێن و ئەم گیانەوەرانە پەیکەرێک چی دەرەوەیان لە ماددەی کیمیای ڕەق پێکهاتووە کەوا پێی دەڵێن چ کاربۆناتی کالیسیۆم و کاتێک گیانەوەرەکە دەمرێتن ئەم پەیکەرانە بە درێژایی کاتدا کەڵەکە دەبێتن و چ پێوێنەی لقە مەرجانیەکان دروست دەکات ئەمەش دەبێتە شوێنێک نیشتینگەیەک باشە بۆ هەندێک لە جۆرەکانی ماسی یاخود توێکڵدارەکان یاخود نەرمۆڵەکان و گیانەوەرانی دیکە بیکەینە هەڵبژاردن ئەو ناوچەی کەوا زۆرترین بەرهەمی لە زەریاکاندا هەیە چ ناوچەیەکە؟ ناوچەی ڕەفە دەریاکانە یاخود ناوچەی هەڵکشان داکشانە یاخود ناوچەی دەریایە یاخود ناوچەی بنکی دەریایە دەبێت ئەلف هەوە ناوچەی ڕەفە دەریاکان ناوچەیەک شکەمانە پێ دەبێت ناوچەی زەریایی ئایا کەوا کۆتا ناوچە بوو ئایا چۆن وەسفی ئەو ناوچەیە بکەین ئایا تایبەتمەندی ئەم ناوچەیە چییە مواسفاتی ئەم ناوچەیە چییە یەک جۆرەکانی زیندەوەری کەم تێدایە دوو ئاستی مادەی خۆراکی زۆر کەمە سێ زیندەوەرانی بەرهەمهێنی ناوچەی سەرەوەی زەریایی بریتین لە چی؟ پێشەنگەکان، بەکتریا هەڵواسراوەکان، بەڵام بەکتریای کیمیکە پێکهاتن لە بەشی خوارەوەی زەریاکاندا هەیە. باشە بۆچی بەکتریای کیمیکە پێکهاتن لە خوارەوە هەیە؟ چونکە ئەم بەکتریایە خۆژێنە و هەروەها کیمیکە پێکهاتن ئەنجام دەدا. بۆ ڕۆشنە پێکهاتن ئەنجام نادا؟ چونکە لە بەشی خوارەوەی زەریاکاندا چ ڕووناکی نییە، بەڵکو ئەو کاتە چ هەیە؟ کیمیکە پێکهاتن ئەنجام دەدات و ئەو کانزایە بەکاردێنێ کەوا لە ئەنجامی گڕکانەوە پەیدا دەبێتن. گیانەوەرانی ناوچەی زەریا چینە؟ چ جۆرە گیانەوەرەکەنە؟ ماسیەکانن، هەروەها شیردەرەکانی وەکو نەهەنگ هەیە، هەروەها زۆربەی چی بێ بڕبڕەدارەکان دەگرێتەوە بە زۆری لە ناوچەی ناڕۆشناییدا دەژین و هەڵواسراوەکانی خوارە و زیندەوەرە مردووەکان لەخۆ دەگرێتن. تێبینیەکمان هەیە دەبێت چی ئەو گیانەوەرانەی کەوا لە قوڵایی زەریاکاندا دەژین باشە پێویستیان پێویستە خۆیان بگونجێنن پێویستە چ بکەن خۆیان بگونجێنن لەگەڵ چی پلەی گەرمی چونکە لۆ گوتمان لە قوڵایی دەریاکان زەریاکان چیە ساردە واتە پلەی گەرمی نزمە دەبی ئەو گیانەوەرە خۆی چ بکاتن بگونجێنێ لەگەڵ ئەم پلەی گەرمیە ڕەنگە پلەی گەرمیەکە بگاتە نزیک بەستن یاخود پەستانێکی بەهێز سیفەتی جیاکەرەوەی ئەو گیانەوەرانە کەوا لە قوڵایی زەویدا دەژین چیە زیندە گۆڕانیان هێواشە کۆئەندامێکی پەیکەری بچووکیان هەیە وەکو چی مەرەکەبی ڕێژ و هەندێک جۆری ماسی کەوا شەویلگە و دەدانی گەورەیان تێدایە و گەدەشیان توانای کشانی هەیە بۆیە دەتوانێت بە ئاسانی نێچیرەکان بگرێت. بەکتریای کیمکە پێکهاتە لە کوێدا دەژێت؟ گوتمان لە قوڵایی دەریاکان و خۆراکیان چۆن دەست دەکەوێت؟ مادەم ڕۆشنایی نییە دەبیت چ ئەنجام بدەن؟ کیمیکە پێکهاتە ئەنجام بدەن. ئەم جۆرە بەکتریانە لە نزیک دەمی گڕکانەکانەوە بنکی زەریا دەژین و وزەی ناو گۆگردیدی هایدرۆژین بەکاردێنن بۆ دەستکەوتنی وزە و ئاوێتە ئەندامی. تەماشا ئەو وێنەیە کە قوتابیان ئەم بەکتریانە کوا پێیان دەڵێن بەکتریای کیمیکە پێکهاتن گەر بێت و ئەمە ناوچەی زەریا بێت باشە ئەوە ڕۆشنایە ئەوە هیچ ئەم بەکتریا لەو ناوچەیەدا دەژێت کەوا تاریکە ڕۆشنایی ناگاتێ ئەوە چێ ملی گڕکانەکانە لەو منتقەیەدا دەژیتن کەواتە لە نزیک دەمی گڕکانەکان دەژیتن لەوێ چ هەیە گۆگردی هایدرۆجین بەکاردێنێت بۆچی بۆ ئەوەی وەکو وزە بەکاری بهێنێتە کام لەمانە خوارەوە ئەگەر بیکەینە هەڵبژاردن ڕوو دەدا بۆ بەرهەمهێنانی وزە لەو زیندەوەرانەی کەوا لە نزیک کونیلەکانی قوڵایی دەریا دەژین؟ ئەلف، ڕۆشنە پێکهاتن نەخێر، چونکە ڕۆشنە پێکهاتن پێویستی بە ڕۆشنایی هەیە. با، کیمیکە پێکهاتن، جیم، هەناسەدان، دار، هەموو ئەمانە. مادەم ئەلف هەو نەبوو داریش هەو نییە، یان با یان با هەو یان جیم، کەواتە کامە هەوە وەڵامەکە؟ با هەوە کەوا چییە؟ کیمیکە پێکهاتن. ناوچەی ڕێژگەی ڕووبارەکان لە دەریاکاندا دەبێت ئەو ناوچەیە کەوا تیایدا ئاوی شیرینی ڕووبارەکان و جۆگەکان دەڕژێتە دەریاوە باشە و نمونە لەسەر ناوچەی ڕێژگە ڕووبارەکان وەکو چی وەکو ئاوی کەند چینەکانی لیتە زۆنگاوە سوێرەکان دەگریتەوە و ئاوی تەنکی پڕ لە ڕۆشنایی دابین دەکەن. ڕووبارەکان ماددە خۆراکیە کانزایەکانیان لە ڕیشگەکانەوە دەڕژێتە دەریاوە و هەروەها کارلێکی نێوان ئاوی سوێر و ئاوی سازگار، ئەم کارلێکەی نێوان ئاوی سوێر و ئاوی سازگار دەبێتە هۆی جیاوازیەکی زۆر هەم لە پلەی گەرمی هەمیش لە سوێریدا. زیندەوەرانی ئەم ناوچەیە وەکو چی دەبێن؟ زیندەوەرانی ئەم ناوچەیە خۆیان لەگەڵ گۆڕانکاریەکانی ڕووبارەکاندا گونجاندووە، بۆ نمونە هەندێک زیندەوەر وەکو چی درەختی مانگرۆڤ ڕژێنێکی تایبەتی لە گەڵاکانیدا هەیە بۆ فڕێدانی چی ئاوی سوێری زیادە و ڕەگەکان مژیانە واتە ئەم ڕەکە ڕەگەکان ئەم سوێریان مژیە بەڵام بەهۆی ڕژێنێکەوە ئەم سوێریان دەر دەدات. ناوچەی ئەشکەمانی پێدەوی ناوچەی ئاوی سازگار، سیستەمی ئاوی سازگار جیاوازە لە ئاوی دەریادا بە کەمیی ئاستی خوێی تواوەکان واتە خوێی کەمە. بوونی خوێ لە ئاوی سازگاردا نزیکەی چەندە؟ زۆر زۆر کەمە، ئەگەر هەشت بیت لەسەدا چەندە؟ 0.005. نمونە بۆ ئاوی سازگار وەکو چی؟ دەریاچەکان، وەکو گۆماوەکان، وەکو جۆگەکانی ئاوی شاخ یاخو ڕووبارە هێواشە ڕەوەکان کە پڕن لە نیشتەنی. دەریاچە و گۆماوەکان زانایانی ژینگە دەریاچە و گۆماوەکان بۆ چەند کۆمەڵ دابین دەکەن، تەبعەن زانایانی ژینگە دەریاچە و گۆماوەکان دەکەن دوو کۆمەڵ، یەکەکیان پێ دەڵێن دەریاچەی خۆراک زۆر، ئەوی کەش پێ دەڵێن دەریاچەی خۆراک کەم. ئەو دەریاچانە کەوا ماددە خۆراکیەکانیان هەمەجۆر و دەوڵەمەندە بە ماددەی ئەندامی و ڕۆکەچێک ڕۆکییە و وا دەکات ئاوەکە ڕاوەستاو بێت، ئەو ماددە خۆراکیە زۆرە وا دەکات ئاوەکە چ بیتن تیژڕەو نەبیتن بەڵکو چ بیتن ڕاوەستاو بێ نمونە وەکو چ زەمبەقی ئاوی زەبەلاح بەڵام دەریاچەی خۆراک کەم ئەو دیارە یانی خۆراکی کەمە ئەو دەریاچانە مادەی خۆراکی چییە کەمە و هەژارە بە مادەی ئەندامی ئاوی تێدا چێ زیاتر ڕوونە و بنکی ئاوەکەی یان لمە یان تاوێرە یان بردەڵان تێبینێکمان هەیە ماسیەکان لە هەردوو ئاوەکەدا هەم دەریاچە و هەم گۆماوە سازگارەکان دەژین. ژیانیش بۆ شیردەرەکان دابین دەکەن وەکو چ سەگڕاو جرجی ئاوی باڵندەکان و وەکو چی مراوی باڵندەی ماسی گڕ. دەریاچەی کەم خۆراکەکان بە چی جیا دەکرێتەوە لە دەریاچەی فرە خۆراکەکان؟ بە شێوەیەکی سەرەتایی بە پشت بەستن بە، ئەلف، ژیانی گیانەوەری، بە، خوێیەکان، جیم، قەوزەکان، دال، مادە ئەندامیەکان دەبێت چێ مادە ئەندامیەکانە. ڕووبارەکان و جۆگەکان ئەگەر بێت و باسکە ڕووبار لەشێکی ئاویە لە ڕێگەی لێژایەوە بەرەو چ دەڕاتن خوار دەڕاتن یان بە هاتنە خوارەوەی وەکو چی تاڤگە باشە وەکو بۆ نمونە چی تاڤگەی گەلی عەلی بەگ بۆ نمونە ڕووبارە لێژەکان چییە تەوژمی ئاو تیاندا خێرایە بۆ خۆی دیارە دەبێتە لێژ تەوژمی ئاو چۆنە خێراترە و مادەم تیژڕەوە خێرایە کەواتە مادەی خۆراکی کەمە و ئەو زیندەوەرانەی لەم ڕووبارەدا دەژین خۆیان گونجاندووە لەگەڵ ئەم شەپۆڵ لەگەڵ ئەم تەوژمە بۆ نمونە کرمۆکەکانی مێش خۆیان گیر دەکەن بە بنکی تاوێرەکان واتە بنکی بەردەکان ماسیەکانی ترویت و و هەندێک ماسی دیکە هێزی ڕووبەربوونەوەی ئەو تەوژمە یاخود ئەو شەپۆڵەیان دابەزیویان پەرە پێداوە بێ بڕبڕە ڕاماڵدراوەکان دەخۆن. بەڵام هەندێک ڕووباریشمان هەیە پێیان دەڵێن هێواش ڕەوەکان تەوژمی ئاویان تێدا هێواشە مادەم هێواشە پڕن لە چ لە مادەی خۆراک ژیان بۆ ژمارەیەکی زیاتر لە زیندەوەر دابین دەکەن وەکو چ ڕۆکە ڕەگ دارەکان، ئەو ماسیانەی کەوا تیایدا دەژین، خۆیان لەگەڵ تەوژمی لاوازی ڕووبارە هێواشڕەوەکان گونجاندووە. بۆچی ڕووبارە هێواشڕەوەکان ژیان بۆ ژمارەی زیاتر لە زیندەوەران دابین دەکەن؟ ئەوە دیارە چونکە چییە؟ ڕووبارە هێواشڕەوەکان پڕن لە ماددەی خۆراکی. قوتابیان بەم شێوەیە کۆتاییمان بە بەندی هەشتەم هینا. تاوەکو دەرسی ئایندە بەخواتان دەسپێرین بە هیوای ئەوەی کەوا سوودی هەبێتن.